یادی هیجرەتت پیرۆز بێ جانان. لە شەوێکی ئیمانی و بە ئامادەبوونی ژمارەیەک مامۆستای ئایینی و سروودبێژ و خەڵکی سۆران، مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامیی کوردستان بە بۆنەی سەری ساڵی کۆچی دیبەیتێکی بە ناونیشانی پەند و وانەکانی کۆچ ساز کرد. بۆیە بە پێویستمان زانی بە بە ناوی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی کە هەڵبستین بە سازدانی سیمینارێک بۆ چەند بەڕێزێک لە دەڤەرەکەمان کە تیشک دەخەنە سەر گرنگی کۆچکردن کە خۆی لە خۆیدا کۆچکردن مانا واتایەکی گرنگی خۆی هەیە لە لای موسڵمانان گرنگ زۆری پێدرێت بۆیە بە پێویستمان زانی وەکو چاڵاشیەک لە مەڵبەند ئەنجام بدەین بۆ موسڵمانانی ئەم دەڤەرە بە تایبەتی و. کۆچی پێغەمبەر صلی اللە علیه وسلم و هاوەڵانی بۆ شاری مەدینە لە پێناو ڕزگاری و گەڕانەوەی شکۆ بوو بۆ مرۆڤەکان و ڕەتکردنەوەی بتپەرستی و زوڵم و نادادی بوو، بانگەشەکردن بوو بۆ پەرستنی خوای تاک و تەنها و دامەزراندنی دەوڵەتێکی ئیسلامی کە لە ژێر سایەی هەموو ئایین و نەتەوەکان بحەسێنەوە و شکۆ بۆ مرۆڤەکان بگەڕێتەوە. کۆچی پێغەمبەری خوا علیە سڵات وسلام دەرس و وانەی زۆری تێدان بۆ ئێمەی موسوڵمانان بە تایبەتی بۆی کە بەڕاستی ڕۆژێک لە ڕۆژان هەست بە سستی نەکەین لە کاری ئیسلامیماندا و هەرچی کە لای ئینسانەکان بە نرخن ئینسان دەبێ بیان بەخشێتن لە پێناو خوادا لە پێناو سەحوەی ئیسلامیدا و لە کۆچەوە ئینسان فێری تەختیت و بەرنامەڕێژی دەبێتن کە کاری ئیسلامی بە بێ بەرنامەڕێژی و بە بێ تەختیت ناکرێتن. ئەو دەرس و وانانەی کە بۆ گەنجانی تێدا هەیە، ئەوەی کەوا بۆ پیاوان و ئافرەتان و سیاسەتمەداران و دەوڵەتمەداران و تێکڕای شەڕائیحی موجتەمەع، هەموو تیر و توێژەکانی کۆمەڵ دەتوانن بە قەدرە خۆیان دەرس و حیکمەت هەڵبێنجن لە وانە و پەندە پیرۆزەکانی هیجرەتی پێغەمبەری صلی اللە علیه وسلم کە وەرچەخێکی نوێ و گۆڕانکاریەکی نوێ و ئینقلابێکی نوێ بوو لە ژیانی بەشەریەت بە تێکڕا و جیاوازکردنەوەی حەق و باتیل بوو. گرنگی بایەخدان بە بۆنە ئیسلامییەکان و بۆنە ئاینییەکان بەڕاستی ئەرکێکی گەورەیە، ئەرکێکی هەموو لایەکمانە چ وەک تاک چ وەک جەمع، چونکە بەڕاستی ئەمڕۆ ئێمە لە قۆناغێکداین و لە مەرحەلەیەکداین بەداخەوە و زۆریش بەداخەوە کە بایەخدان بە بۆنە ئاینییەکان و بۆنە ئیسلامییەکان زۆر کەم بایەخی پێ ئەدرێ بەڵکو بە عەکسەوە هەوڵێکی زۆر لە ئارادایە بە هەموو هێز و توانایەک هەوڵ ئەدەن ئەم مێژووە پڕ سەروەرییە و ئەم مێژووە پڕ گەوهەرە لە بیری ئەم نەوە نوێیە ببرێتەوە بەڕاستی. هەناسەم وەک پێناسە تەنها تۆ ئەناسێنێ ویردی ناوت وەهایە بەبێ پەی نەبێ تاکەی یا نەبی یا نەبی گەر تۆ هەبی کەس بێ کەس نەبێ تاکەی. کۆچ بوو بە قوتابخانەیەک بۆ موسڵمانان، کەوا زوڵم و ستەم لە هەر کوێیەک هەبوو ڕەتی بکەنەوە، کۆچی پێغەمبەر هەمیشە هیوا و ئومێد بە موسڵمانان دەبەخشێت و ئەوە دەسەلمێنێت موسڵمانان ئەگەرچی ژێردەستە بن و لە ناخۆشیدا بن ڕۆژێک دێت خوای پەروەردگار سەریان دەخات و شکۆ و سەربەرزیان بۆ دەگەڕێنێتەوە ئەویش بە پابەندی و دەستگرتن بە ڕێبازی پێغەمبەر صلی اللە علیه وسلم دەستەبەر دەبێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.